ايه قلت لي تاسك مانيجر عشان بيش قلت لي عفو تاسك بار اما بيدو قلت لي تاسك بار ام باش يخوار واني كاتل سر كداخلي شاشي كومتركابي تقريبا ام دو باشا معني يا كم يعني ويك ايكونه كانت هي يعني بروجراما كان كانستولت كردو يعني او فايداني كخود روسيت كردو ام باشا لقل باش يخوار شو كبيدو قلت لي تاسك بار طبعا تاسك باريش كومالك باشي تيا كيس ورد ورد الله خالة كان عين سريو باس يا كنشي يا كم شت كيما اما جي بي ان بريتيلا تاسك مانيجر باشا تاسك مانيجر تاسك مانيجر شيا بروجرامي كي بشوكا كاي اوبرين سيستمي ويندوزا واتي كومباني مايكروسوفت خوي دروسي كردوا اوتوماتيكيا كاتيك ويندوز دا عوازيني كومالك بروجرام هي كتايبته با اوبرين سيستم كا بو او يوزر بتوانيت باشاكاني كومبيوتر كا چالاکی کانی کمتره که کنترلی ویندوز اکت بکی با شویفی گشتی بردسته وقت چون لموبایل اکا کمالک پروگرامی تیه که خود داونه بزن و بزن بونم نو کو اندروید یعنی کو آی او ایس که تو موبایل اکا کرید یکم جار اوپنین سیستم اکا دا بزن بود بلام لگل او ایسی رکی کمالک آیکون لسر شاشی موبایل اکا تیه که همو او انا اکری کمالک پروگرامی آمد اکریوی کمپانی اکا بند که دروسی کرد بو آسانی لبکارینن به همان شیوه لویندوزی دشا کومل یک پروگرام هی یکی لو پروگرام هنه که لیره هی لتاسک بارکی خواره و رایت کلیگه که این نسر تاسک منیجر باشه این نسر چی تاسک منیجر اما پروگرام هی که نای تاسک منیجر چی تیه هی کومل یک باشی تیه هی یکم بریتیه لپروسیس پروسیس چیه اما زور زور باز کرا لکلاسی شا بلام لیره شدی سانو اما همو او پروگرامانی که تو خود ایشی پی اکی ایستا و لگل همو او پروگرامانی که تایبت به ویندوز بو ایش پی اکرنی کن ترکر وات دو شده یا باره اکی نوانه همو او پروگرامانی که خود ایستا اکتیویت کردو و چالاکت کردو وات ایشی پی اکی و همو پروگرامانی که اوپرین سیستم که ایستا ایشی پی اکا بو برو برنی کن ترکی تو لیره اچین پیت پشانه یا باشه لیره پیت پشانه یا وار یک لیره پیت دلی چنک ل سی پی وی کمپیوتر کی توی مشغول کردو اس تقریبا ام برنامه 3.1 مشغول بلین کمپیوتر یا سی پی او کی تو مشغول با او چالش یعنی ام پروگرامه جيب جيب کا که حاليا او پروگرامه کی اسم من ریکورد ام پروگرامه ام ویدیو ای پی کم و ته اسم من نمتواني ام پروگرامه نمتواني ام ویدیو ریکورد کم اگر ام پروگرامه نه تا ام بشوانه همو ام پروگرامانی که توش لیره ای بینی همویان لناو رامن باشه همویان لناو رامن یعن میموری کمپیوترکه تی پی او تری که لیره ای که واته لیره ای همو پروگرامی که تو رن یکی اگه در بخلین رن یکی اوتوماتیکیان کپیک ل هاردکت لناو هاردکت ای کپیک ل پروگرامکه او فایلانی که پیوسته که بو ایش پیکرنی او برنامه یه تناو رامانه ولی ریا سایزش یعن هی بولمون هم پروگرام 342 میگا بایت تی دی اجیر کردو لا رام کرد تا هر یک لیره سایزی چی هی بشه جی کشتی و هر کات یک تو پروگرام که درن کرد دوات لناو رام هی انجا اشتوانید ایش که بو پروگرام دوات مرجی سر چی بو اوی تو پروگرام ایش پی اکی یکم جار اوی که لناو دبل کلیکی لسر اکی کپی اکی چه تناو رام ها و دو ایش هر چالاک یک جبجی اکی سی پی او که بو جبجی اکاتو ریزالت اکی یعن انجام اکی اگر نتو بو رام باشان رامیش اینیره تو بو بشکانی تری کمپیوتر و پشان معنی اتوانه انجام که کچیه اما به نسبت چیوانه؟ به نسبت پروسیس آنه و چون اوت من کمپیوتر ایشکی چیه بریتیه لینپوت پروسیس آوتپوت که آتا لیره اما هرچی او پروگرامانه که ایسا پروسیسی بسرا دیت باشه هموی لیره اکتیوه اگر بتوی لیره پروگرامه بسینی اتوانی لیره رایت کلیکه این تاسکه که بانم لیره رایت کلیکه این تاسکه که باشه باشه ایسا بانم نم پروگرامه که ایکی نوانه اما سی کلینه را کم پروگرامم کرده آنه من اوتوماتیکی هن سری که یک سر حتک شو آنه حتی نو رام آنه حتی حتی بشی پروسیس که آنه که نوی سی کلینه را ولی رشا 73 مگابایتی دا جیر کرده و به نزی که تقریبا 3.1 گوارنه من بردوام لگوران کاریه های باشه بردوام لچی های لگوران کاریه های باشه بابزنین بشی پرفورمنس چیه؟ بشی پرفورمنس بشی که تاوکاریه و زنیاری تری تیه زنیاری در باری پروسیس رکانی تیه و زنیاری در باری سی پی او کنیشی تیه چیه؟ عادتا نیره که کلیک لسی پی او که هیلکاری
چالاکی سی پی یو ما بپشانه چ کوتمان هیچ ئیشێک بە بێ سی پی یو جێبەجێ نابێ واتە تۆ هەر ئیشێک ئەیکەی سی پی یو بەرپرسە لەوەی کەوە بۆت جێبەجێ کات و نەتیجەکەیت پێپشان بتوانێ واتە ئێستا ماوس کە ئەجوڵێنین ئەمە چالاکیەکە کە ئێمە ئەیکەین ڕیزەڵتەکەی کە ئەیبینین ئەوانێ ئەو کارسەرەیە کە ئەجوڵێت جوڵانی ئەم کارسەرە کێ بەرپرسەلی کە لەسەر شاشەکە من ئەیبینم کە ئەجوڵێ حتما بەشێکی ڕامە و دواتریش سی پی یوە کە بۆمان جێبەجێیەکە ئێرە ئەگە سەیری کەی بۆچی هەش دانەمان هەیە حتما لێرە زۆربەی کۆمپیوتەرەکان کە دیتە ناو یەک دانە و پێپشانەیە ئاوایە بەو شێوەیە ئەمە پێم ئەڵێ لە سایە دە مەشغوڵە ئێستا لە سایە هەشت ئۆڤەر ئۆڵە ئەمە یعنی ئەو نییە ئۆڤەر ئۆڵی هەموو پرۆسێسەکان چەندێکە بۆنە لێرە لە سایە شانزە حتما لێرەشە لە سایە شانزە نۆزدەیە بەس لێرە بە شێوەی هێڵکارییە باشە بە شێوەی هێڵکارییە ئەم گرافەی کە لە بەردەم مانایە باشە هەتا بەرزتر بێت واتە ئیتر بریتیە بێت لەوەی کەوا سی پی و تاو تاو مەشغوڵە بێت واتە ئەگاتە حەدی کۆتاییەکەی کە گەشتە لە سایە سە واتە ئیتر لە سە تا سەد ئەم سی پی یوە هەموو بەشەکانی سی پی یو مەشغوڵە بۆ ئەنجامدانی ئەو چالاکیانەی کە لە ناو کۆمپیوتەرەکە تا تۆ جێبەجێیەکەی باشە بۆیە لێرە ئێستا پێمان دەڵێ ئەمە زانیاریەکە کە لێرە هەمانە نووسراوە بەی سپید 2.3 گیگاهێرتز واتە سی پی یوەکەمان 2.3 گیگاهێرتز چونکە سی پی یو بە وتمان بە هێرتزە پێورێ نەک بە مێگابایت وشتیوە سۆکێت یەک سۆکێت مانەیە واتە ئەو شوێنی کە سی پی یۆکەی لەسەر دەئەندرێ کۆر چوار کۆرمانەیە بەڵام هەشت پرۆسێسی لۆجیکڵمانەیە باسی ئەومان کرد وتمان ئێمە ئەکرێت مڵتی پرۆسێسمانە بێ یان مڵتی کۆرمانە بێ کە ئاسانە یان هەر کۆمپیوتەرێک مڵتی بەڵێن کۆری هەبێ باشە مڵتی کۆری بێ کە ئێستا چوار کۆڕە ئەو کاتە کۆمپیوتەرەکە بۆ ئەنجامدانی چەند پرۆگرامێک لێ کاتەکە تو ئەیکەیتەوانێ زۆر زۆر چالاکتر بێ زۆر زۆر ئەکتیڤتر بێ و ریسپۆنسی ریسپۆنس تایمی کەمە بێت واتە لە کاتێکی کەمە ئەتوانێ کۆمەڵێک پرۆگرامە بۆ جێبەجێکە بۆ لەبەرەوەی قوتی سی پی یۆکە دابەشوێ بەسەر کۆمەڵێک سی پی وی ترە بەمەش هەموویان یعنی وەکو وایە تۆ چوار کەس بێنیت ئیشێکت بۆ بکا یان کەسێک بێنی ئیشێکت بۆ بکا حتما چوار کەسەکە چوس و چالاکترە بن لە ئەوەی کەوا بە خێرایی تاویکەن ئیشەکە لێرە ئەتوانم ڕایت کلیک کەم گراف تو نووسراوە چی ئۆڤەر ئۆڵ واتە بە عام هەمووین پێپشان بە کە سی پی یۆکەم چەند مەشغوڵە لێرە نووسراوە لۆجیکەڵ پرۆسێس واتە بە شێوەیەکی لۆجیکەڵی چەند پرۆسێسم هەیە ئەگەر لێ بم فیزیکەڵی نیە باسیشمان کردووە مانە ئێمە فیزیکەڵیەن جیا لەگەڵ لۆجیکەڵین ئۆپەرین سیستەم خۆی بەو شێوەیە جیا کاتەوە کە ئێستا دوو چوار شەش هەشت دانەمانەیە لێرەشان نووسراوە هەشت لۆجیکەڵ پرۆسێسمانەیە ئەگەر دیقەت بی هەمیان بە یەکسانی مەشغوڵ نین یەکیشیان لاوەچی هەن زۆر زۆر کەم مەشغوڵ بێ یەکیشیان زیاتر یەکیشیان کەمتر هەتا وەکو تۆ پرۆگرام کەیتەوانێ باشە بۆ نمونە پرۆگرامێک کەیتەوە مان کەیتەوانێ کردنەوەی ئەم پرۆگرامە و چالاکیەکانی ئەم پرۆگرامە دابەشبێ بەسەر پرۆسێسەکانە سەی کە ئەمەیان زیاتر مەشغوڵ بوو ئەمەیان کەمتر مەشغوڵ بوو پێوە ئەمەیان هەر مەشغوڵ نەبوو پێوە ئەم دوانە لەبەرەوەی تا پرۆگرام زیاتر کەیتەوە تا پرۆگرام زیاتر کەیتەوە تا پرۆگرام زیاتر کەیتەوانێ ئەنجامی یان ئەو چالاکیانەی کە تۆ لەسەر ئەو پرۆگرامانە ئیکەی دابەشە بێ بەسەر هەمیانە وەکو وایە هەشت کەس لێرەیە ئامادە بێ بۆ ئەوی ئیش بۆ تۆ بکات باشە نەک یەک کەس کەواتە هەشت کەسەکە حتما خێراتر ئیشەکان جێبەجێیەکەن بەواتایەکی تر ریسپۆنس تایم کەم مەبێتوانێ بەمەش خێرایی کۆمپیوتەرەکە بەرزە بێتوانێ لێرەیە میمۆریمانێ ئەمیشارە هێڵکارێکی ترە پێم ئەڵێ 16 گیگابایتم هەیە واتە ئێستا پرۆسی ڕامی ئەم کۆمپیوتەرە 8 گیگابایتە باشە 8 گیگابایتە تەقریبەن 4.7 نووسراوە ئین یوز واتە ئێستا 4.7 گیگابایتی بەکارهاتووە لەلایەن کێوە لەلایەن ئەم پرۆگرامانەی کە ئێستا لە ناو ڕامان واتە تۆتەڵ ئەممانە کۆکەیتەوە ئەم مێگابایتانە کۆکەیتەوە ئەکاتە 4.7 گیگا باشە ئەکاتە 4.7 گیگابایت ئەمەش بە نسبەت ڕامەوانێ تەمانە بەشەکانی تر ئەمە دیسکە واتە ستۆریجەکەمانە واتە گەسی ستۆریجەکەمان کەی لێرە جۆرەکەیمان پێڵێ و لێرە تەوان مەشغوڵ بوونی دیسانەوانێ بە تەوان سی پی ستۆرە چی هەیە ڕید و ڕایتی هەیە ڕید واتە خوێندنەوەی زانیاری ڕایتی واتە چۆن ئەڵێ غەزمکردن یان تەسبیتکردنی ئەو زانیاریانەی کە ئەتەوێت بە شێوەیەکی هەمیشەیی غەزم بێ لەسەر بڵێن ستۆریجەکە کەپەسیتیەکەی لێرە نووسراوە 477 گیگابایت کەواتە ئەگەر پرسیارمان کرد من ئایا من
ستۆرجی ئەم کۆمپیوتەرە کەپەسیتیەکەی چەندێکە؟ 477 گیگابایتە. باشە، هە 477 گیگابایتە. جۆرەکەی چیە؟ لێرە نووسراوە SSD. ئەمەش باسمان کە گوتمان دوو جۆر ستۆرج مانەیە، SSD مانەیە و هارد دیسک مانەیە. ئەوە جیاوازیەکەی پێویست ناکە لێرە باسیکەین، تەنها لێرە ئەتوانین وەکو زانیاری بڵێین ئەمە تایپەکەی چیە؟ SSD-ە. حتمەن وایفای مانەیە لێرە، سکرینێکی ترە. ئەمەش خێرایی هێڵی ئینتەرنێتەکە دیان وایفایەکەت کە ڕبتە بە کۆمپیوتەرەکە توانێت پێمان بشانەیە. باشە، پێمان بشانەیە کە ئێستا حالیان چەندێک ئێمە داتا سێند دەکەین و چەندێک داتا ڕەسیڤ دەکەین. ئێستا ئەگەر بۆ نمونە من ئینتەرنێت براوزەرەکە بکەم و حتمەن زیاکە بۆ لەبەرەوەی ئێمە زانیاری هاڵوگۆڕەکەم، لێرە نووسم گوگڵ. بەمەش سیرەکەی ئینتەرنێتی بە سیرەکەی تەقریبەن یەکسەر هێڵکاری بەکارهێنانی ئینتەرنێت بەرزە بێت، واتە زیاتر کۆمپیوتەرەکە لەو دەقەیە مەشغوڵە بێت بەوەی کەوا سێند و ڕەسیڤی ئێمە بکات بە ئینتەرنێتەوە. باش، ئەم بەشانەی تر لە ئێستا پێویست نیە باسی بکەین. بەشەکانی تر کە هەمانە ئەمە ستارت ئەپە. ستارت ئەپ وتمان کە کۆمپیوتەرەکە و دا ئەگرسێ. باشە، ئۆتۆماتیکی کۆمەڵێک پرۆگرام هەیە، ئایا ئەتەوێت یەکسەر چۆنەڵی دەستکا بە ئیشکردن بەبێ وی تۆ دەبڵ کلیکی لەسەرکەی؟ باشە، یانەوە تا ئەیوەستێنیت. ئەمان هەنێ پرۆگرامەیە کە ئینستۆڵیەکەی وقاتەیهێنیتە ناو کۆمپیوتەرەکە، خۆی ئۆتۆیە، ینی ئۆتۆکەی لەسەر ئەوەیە کە یەکسەر کە کۆمپیوتەرەکە و داگیرسێنی یەکسەر ئۆتۆماتیکیانیش دەستکا بە ئیشکردن. وەکو چی؟ وەکو بۆ نمونە ئەنتی ڤایرۆسەکان. عادەتەن ئەنتی ڤایرۆس ئەبێ دایمن ئیشکە بۆ لەبەری دایمن چاودێری ئەو فایلە زیان بەخشانە بکە کە ئەیانەوێت بێنە ناو کۆمپیوتەرەکەی توانێت، چونکە گەروانە بێت وەکو وایە کەسێکی خەوتوو بێت، یعنی چۆن لی ئاگای لە هیچ نییە و ئەکرێ زەفەری پێ بدرێ. بۆیە لێرە ئەنتی ڤایرۆس دایمن چالاکە، ئەبێ چالاک بێت. بۆیە دایمە شەریکەکان کەیەن ئەنتی ڤایرۆس دروست دەکەن بۆ تۆ داونلۆدی یەکەی تۆ ئینستۆڵیەکەی دواتر، ئۆتۆماتیشن ستەیتەسەکەی لەسەر ئەوەیە کە کۆمپیوتەرەکە و داگیرسە ئۆتۆماتیکی یەکسەر چیش بێ؟ یەکسەر ئەنتی ڤایرۆسەکەش ڕەم بێت و چالاک بێت لەو بەشەیە. بەڵام کۆمەڵێک پرۆگرام هەیە، هەنێ جار هەیە بێتە سەر ئێشە بۆ تۆ، و زۆر جارە بێتە هۆی خاوبوونەوەی داگیرساندنی کۆمپیوتەرەکە، ئایانی کە کۆمپیوتەرەکە و داگیرسێنی کاتی زیاتر بێت تاوەکو ئەم بەشە ئەبینی. حتمەن کۆمپیوتەرێک ئەگەر تۆزێ مواسەفات بەرز نەبێ، تاڕادەیەک هەست پێیەکەی. بەڵام ئەگەر کۆمپیوتەرێک مواسەفاتی بەرز بێت، تاڕادەیەک زۆر ئەوە نییە بڵێن کاریگەری هەبێت. بەڵام لێرە ئێستا بۆ نمونە ئەوەی کە نووسراوە ئەم پرۆگرامانە، ئەمە یعنی کە ئینیبڵە، واتە لەگەڵ داگیرساندنی کۆمپیوتەرەکەتا ئۆتۆماتیکی ئەم پرۆگرامانەش دەزەگا بێشین. بۆ نمونە ئێستا سکایپ من وەستانومە، واتە لەگەڵ ئیش پێکردنی کۆمپیوتەرەکە ئیش ناگا، بەڵام توام ڕایت کلیکی لەسەرم بڵێم ئینیبڵ، سەهاتێ لیستی ئینیبڵەوە. ئەو کاتە ئۆتۆماتیکی کە من کۆمپیوتەرەکەم کوژانە، یانە کاتی تر کۆمپیوتەرەکەم داگیرسان، ئەو کاتە سکایپ دەزەگا بە ئیشکردن بەبێ ئەوەی من لێرە بەدوایە بگەڕم بڵێم سکایپ توانێ. باشە، ڕایت کلیکی لەسەرەکەم دیزەیبڵ. باشترە ئەم پرۆگرامانە زۆربەی زۆری دیزەیبڵ بێ لە کاتی پێویستە پێویستە پێی بوو بەکاری بێ. باش، بەشەکانی تر کە هەمانە لێرەیە، ئەمانە زۆر زۆر زەڕوو نیە ئێستا باسی بکەین، چونکە تۆزی دیتێڵی زۆر زۆرە. بە شێوەیەکی گشتی ئەمە بریتی بوو لە تاسک مەنێجەر.